بشمرم تازە لەبیر ناچێتەوە چیرۆکی من بشمرم تازە لەبیر ناچێتەوە چیرۆکی من چونکە مێژووی من لەگەڵ ئەو بەندەن و کێوانەیە چونکە مێژووی من لەگەڵ ئەو بەندەن و کێوانەیە تا لە تۆ دوورم موکریان دڵ بە هیچ ناپشکوێ تا لە تۆ دوورم موکریان دڵ بە هیچ ناپشکوێ من خراپ بووم ئێوە چاک بن لێم گەڕێن با بێمەوە من خراپ بووم ئێوە چاک بن دە لێم گەڕێن با بێمەوە. ئێستا داوا لە شاری کەرکوک و گوندی حەساری گەورە دەکەین چەند خولەکێک مۆڵەتمان بدات خەڵاتی ڕێزهێنان ببەخشین بە مامۆستای ئازیز و بە چیرۆکنووس و ڕۆماننووس و وەرگێڕی کوردی بەڕێز جەلیل کاکەوەیسی. لە چەپڵەکانتان با بفەرموون. ئەم ڕۆژە بە ڕۆژێکی زۆر پیرۆز و گەورە ئەزانم. زۆر سوپاسی کتێبخانەی مەموزین ئەکەم چونکە بەڕاستی لەم ماوە کەمەی تەمەنی کتێبخانەکەیانە شوێن دەستیان دیارە شوێن دەستیان دیارە و نیەتیان پاکە بەرامبەر بە کوردایەتی. کوردایەتی هەر چەک هەڵگرتن نییە. کوردایەتی تەنها ئەوە نییە لە بجەنگی بە چەک و تەقەمەنی. کوردایەتی ئەمڕۆ من پێم وایە زۆر جار وەکو ئەو برادەرانە فەرموویان من دەمێکە قەناعەتم وایە ئێمە زۆر شتمان لەدەست داوە بەڵام تاقە شتێک بەدەستمانەوە مابێ زمانەکەمانە. خۆزگە ئەمانتوانی دڵسۆزانی میللەتەکەمان دەست بەو زمانەوە بگرن، چونکە تاقە ناسنامەی ئێمە زمانەکەمانە. ئیتر سوپاستان دەکەم. بە ناوی ناوەندی ڕۆشنبیری مەموزین بەخێرهاتنی بەڕێزتان دەکەین بۆ سێهەمین ڤیستیڤاڵی مەموزین. سوپاسی ئامادەبوونی ئێوە دەکەم و زۆر زۆر خۆشحاڵم کە دەتانبینم لێکوانە ئەوانەی کە کارئاسانیان کردووە بۆمان بۆ ڤیستیڤاڵی مەموزین بەڕاستی زۆر زۆر سوپاسیان دەکەین نووسینگەی میدیایی سەرۆکایەتی هەرێم و هەروەها هۆڵی چالاکی قوتابخانەکان مامۆستا وشیار مەرجان زۆر زۆر زەحمەت کێشا و مامۆستا کارزان و سوپاسی مامۆستا و نووسەر و ڕووناکبیر مامۆستا جەبار جەمال غەریب دەکەین کە ئەرکی کێشا لەگەڵمان و بەڕاستی لە لایەکەوە دەستی گرتین بەڕاستی ئەوانە بۆ ئێمە کە زۆر زۆر گرینگە جاری وا هەیە لە شتێک بێ ئەمەل دەبین بەڵام دەرگایەکی ڕووناکمان بەڕوودا دەکرێتەوە بۆ ئێمە جێی خۆشحاڵیە هێشتا ئومێدێکمان دەمێنێ کە بەردەوامیمان هەبێت لە چالاکیەکەمان و سوپاسی ماندووبوونی مامۆستا نوری بێخاڵی دەکەین و سوپاسی هەموو ئەو گەنجە خۆبەخشانە دەکەین کە وەکو دایکم هەریەکەیشان پارچەیەکیان هێناوە لەو ڤیستیڤاڵەدا هاوکاریان کردن خۆبەخشانە یارمەتیان داین هیوادارم ساڵێکی دیکە بە شێوازێکی دیکە یەکتر ببینین، خزمەت بکەین و ئەوەی کە بۆ ئێمە دەمێنێتەوە خەڵاتی ڕێزلێنانە بە نووسەران و ڕووناکبیران، ئەوەی کە هەتا لە ژیاندا ماون خۆشمان بوێن و خەڵاتیان بکەین و ڕێزیان بگرین، هیوادارم ئێوەش ئەوەمان لێ قبوڵ کەن. زۆر زۆر سوپاس، زۆر زۆر بەخێر بێن.